من بين باشا مادم باسي قرانا باسي خدمتي قرانا باسي خوين نوي قرانا باسي قرين دانا بقران شان خالك لسار قران اما جابيب كم زابس مسرق سكاني ترى بلا اجر سيري قران بكي لقران دا شش ارك بو انساني ايمان دار دياري كراوا برانبر بقران يعني هر لقران دا اركي ايمان بو قران دياري كراوا اركي يا كم لتصديق إنسان دڵنیایی تەواوی هەبێ کە قورآن کەلامی خویە ووتی خویە یقین بێت و دڵی ئەوە ئەرکیەکەمە لە قوراندا دیاریک کراوە بە کورتی بەسەریاندا دڕۆم نامەوێت کاتی برنمەکەس بربگررت. ئەرکی دووەم بریتیە لە ئیزغا گوێگرتن هەررکاتێ قورآان خوێنرا ئینساندە بێ گوێی بداتێ دڵی بدی هەندێک جا لە ناو کۆمەلگای ئێمەدا ئەو مەسئلەیە کەم تەرخەمی تێدا دەکرێت. مثلا قرآن لما الله وحل كراوه لنا كراوه لناو سيارة لشويني تر بقصو بمشغول بمجب... شتيو... مشغول لكين او كم ادبية برامبر بقرآن قرآن شون قرآن خوين دن مادام كلامي خوايا مادام قصي خوايا مادام فرمايشتي خوايا انسان دبه دلو جوي بداتي او اركي دوام اركي سيام لقراءة و تلاوه قرآن جنابت اماجد بكت ما مصيان قرآن خوين دن يكيك لأركا كان لسر ايمان دار انسان دا بە تایبەت ئەو ڕۆ فێبوون ئاسانەوەکو قیم نییە، ئێستا لە هەموو کۆڵانی ڕێکراوی قآانی هەیە کەناڵی ئاسمانی هەیە سا ئەو کانناڵە پیرۆزەی ئێوە میخراب بە تایکییت ئە لەو ڕەمەزانە هەر کەسێ بیویست بێ توانانیوەی فێبی ێکخراوە قآانیەکان ڕێکراوی مەسن شافعی ڕێکراوی نور دەیان ڕێکراوی تر هەموان جی تەقدیررن کەواتە ئەرکی سێم لە ناو قڕاندا بۆ ئیماندار دیاریک کراوە بەرامبەر قوڕم بریتیا لە قێرا ئەو تیلوە ئەرکی چوارە بریتە لە، تەدەبر، ئەرکێکەکە دەبێ لە دوای خوێنەکە قۆناقیی کیتر بێتە پێش بۆ خوێندەوارەکان بۆ هەهلی شەهادە ئەوانی عەری دەزانن ئەوەی زمان دەزانن ئەوەی عربیش نازانن ئەوڕۆ تەفسیری کوردیز و وەەربچینە خۆنااخی تەدەبڕ و لێوردبوونەوە و تێرامان، ئەرکی پێنجم لە قورئان دابریتە لە تەنفییس. ققرآان ئاوامیری تێدایە نەوای تێدایە فەرمانانی تێدایە قەدەگەی تێدایە هێڵی سووری تێدای هێڵی سەزی تێدایە دەبێت لە بەردەمیان بوووەستیم دریتە لە تەنفییس ئەرکی ششم بریتیا لە تەبلیخ گەیاندن ڕێکخراوە قڕانیەکانسسا کارە دەکەن کارێکی گەورەیە کاواتە ئەو شش ئەرکە لە قورآاندا دیاریک کراوە بۆ ئیماندار بەرامبەر بە ققرورآن. الحمد لله رخرا كان وهروها كنالا كان كاري كنالا إسلامي كان كاري كي جورا دبين بو كلمة بس من ناقص كان من كا قرآن أركي لسر إما بيام أبو تصديق وهروها إصغاء وهروها تلاوة وقراءة وتدبر وتنفيذ وتبليغ همو إيمان دارك مكلفة بو أركان برامبر بقرآن